ڕژێمی ئێران بەردەوامە لە هێرش کردن بۆ سەر حیزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان. شەوی ڕابردوو بە مووشەک و درۆن هێرشی کردە سەر کەمپی هێزەکانی پێشمەرگەی پارتی ئازادیی کوردستان لە ناوچەی چەمشار سنووری پارێزگای هەولێر. لە ئەنجامی ئەو هێرشەدا نۆ پێشمەرگە بریندار بوون. حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان داواکارن ئاگربەستی ئێران ئەمریکا هەرێمی کوردستانیش بگرێتەوە. بەگشتی وەک هێزەکانی ڕۆژهەڵاتی کوردستان هیچ ئەکتێکی عەمەلی لە دژی ئێران لە هەرێمی کوردستانەوە بۆ ئێرانەوە لەلایەن ئێمەوە ئەنجامی نەداوە، ئەمەش بۆ پاراستنی بەرژەوەندیە نەتەوەییەکانی هەرێمی کوردستان بۆ پاراستنی سەقامگیری هەرێمی کوردستان بووە. بەڵام ئێستا دەبینین لەگەڵ ئاگربەست لە نێوان ئەمریکا و ئێران، ئێران هەر بەردەوامە لەم پێشێلکاریە، بەردەوامە لەم هێرشانە و دەست لە هیچ شتێک ناپارێزێ. بۆیە ئێمە وەک پارتی ئازادی کوردستان بیر لە ڕێگای دیکە دەکەینەوە. لە ئەنجامی گلەیی و نیگەرانیەکانی ئێران، حکومەتی عێراق بڕیاریداوە پاش جەژن وەفدێک بنێرێتە تاران بۆ یەکلاکردنەوەی چارەنووسی حیزبەکانی ڕۆژهەڵات لە نێو خاکی باشووری کوردستاندا. حیزبەکانی ڕۆژهەڵاتیش ئاماژە بەوە دەدەن کە عێراق خاوەنی بڕیاری خۆی نییە، بەڵکو ئێران و گرووپەکانی بڕیاردەرن. داوامان لە حکوومەتی عێراق ئەوەیە کە هەر وەک قەراردادێک کە بووی وتی ئێوە چەکەکانتان ڕوو بە ئێران مەگرن لە کەمپەکانتانەوە کەمپیان بۆ دروست کردین بنەماڵەکانیان ناردە ئەویا ئەمە دەسووری ملیشیاکانە من پێم وایە دەوڵەتی ئێراق زۆر تەسلیمی ملیشیای ئێرانە و ئەوە نیشانەدا کە دەوڵەتی ئێراق نەیتوانیوە مستەقل تەسمیم بگرێ. لە وڵاتێکا کە تۆ ملیشیات بێت و تۆپ و درۆن بخا بۆ میوانەکەی تۆ کە بە ناو تۆ میوانە، ئەوان داگیرکەرن لە کوردستانا ئەڵبەتە. گرووپە هاوپەیمانەکانی ئێران لە عێراق داوایان لە حکوومەت کردووە چیتر رێگە بە مانەوەی ئۆپۆزسیۆنی ئێران نەدرێت، ئەگەرنا جارێکی دیکە راستەوخۆ دەست بە هێرشکردن دەکەنەوە بۆ سەر بنکە و بارەگاکانیان، چاودێرانی دۆخەکە پێیان وایە کۆنترۆڵکردنی هەڕەشە و هێرشی گروپە نزیکەکانی ئێران لە توانای حکومەتی عێراقدا نەماوە. ئەو گروپانەی کە ئەم کارانە ئەنجام دەدەن پێویستە حکومەتی عێراق گوشاریان لەسەر بکا و پێویستە بتوانێت کۆنترۆڵیان بکا و یەک لە ئامانجەکان و یەک لەو مادانەی کە لە بەرنامەی هەموو حکوومەتەکانی عێراقیدا هەبووە و ئەو حکوومەتانە یەک لە دوای یەکان ئەوە بووە کە کۆنترۆڵی چەکی دەرەوەی دەوڵەت بکەن، بەڵام بەداخەوە پێیان نەکراوە. لە پاش ئاگربەستی 40 ڕۆژەوە، ڕژێمی ئێران زیاتر لە 146 جار بە مووشەک و درۆن هێرشی کردووەتە سەر کەمپی حیزبەکانی ڕۆژهەڵات، لە ئەنجامی ئەو هێرشانەدا چوار کەس گیانیان لەدەستداوە و 37 کەسی دیکەش بریندار بوونە. هونەر ئەحمەد بۆ دەنگی ئەمریکا، هەولێر.